باشی برێ ها بەرە ها بڕە بڕە. ئەی من خەڵکی چەمچەماڵم باکم لە مردن نییە شۆڕش و کوردایەتیم تەنیا لەو شارە دییە بمکوژن و بمبڕن مەبدەئەکەم پارتییە ئەسەف بێ بۆ بەرزانی ئەویش ئاگای لێ نییە ئەمساڵ ساڵی تازەیە فەقیر بێ ئەندازەیە کوا مادەی 140تان کوا نەوت کوانێ غازەیە بۆ من سەروەر دنیایە خەڵکی پێم دەڵێ چاکە خۆتان لالۆ دەناسن لەو نەرمەندان بێباکە عادەتیەکی زۆر باشە ماساو بۆ باوکی ناکا با بمرم لە فەقیری هەر دەوڵەمەند بێ کاکە ئەمساڵ ساڵی تازەیە فەقیر بێ ئەندازەیە کوا مادەی 140تان کوا نەوت کوانێ غازەیە هەوڵێکی زۆرمان داوە تا دوژمنمان وەلا کرد کوردان گەلێک دڵخۆش بوون کە ئیدارەیەکیان گرت، عەرز و عاسمانیان کڕی، لای خودایشیان لێمان گرت، فەقیر بۆتان بۆ بە پرد، قەسری دەقاتان دەکرد، جەڵدە و زەخت و سووکەری، دەفعی ناکا قەیسەری، ملەت چاوەڕێتانە ببن بە داری بەری، گەنجی قارون مەشهور بوو لە زەمانی ئەسحابا، خۆ وەک ئێوە نەیان بوو گرێ دەر و قەلابە، خەڵکی لێتان بێزارە ئەولار قەت ناڵێ بابە، نە هاوسێتی دەزانن نە سەردان خزمێ دەکەن، خۆتان لە خوا کردووە و هەر سەرمایەی خڕ دەکەن، لە سایەی سەری فەقیر لافی چاکتان لێ دەدا، قەسری دەقاتان دەکرد ئایەتێکتان لێ دەدا هازا من فەسڵ الرەبی یەعنی خودا داوێتی من ئەم کارەم بۆچی کرد ماڵی خۆمم بە قوڕ گرت کێ بوو کوردایەتی کرد گەر شێخ سەعید بمایە ئەویش کاری خۆی دەکرد یا شێ مەحموو بمایە ئینگلیزی وەدەر دەکرد گەر بەرزانیش بمایە چارەی ئەم وەزعەی دەکرد نەعلەت لە شای ئێران بێ کە چوو قازی عیدام کرد نەعلەت لە شای ئێران بێ کە چوو قازی عیدام کرد کاتێ ئەمن مناڵ بووم پێم دەکرا دارە دارە تفەنگم لە دار دەکرد ناوم نابوو غەدارە من کە بوومە هەرزەکار ڕوانیم بە باڵای یارە لەگەڵ بڕنەوە ئاشنا بووم تا دەگاتە ئارپیچی نازا بە عەمری کێ بوو من کرام بە ئای ئێن جی هاشا لە گەلی کوردم دەبڵێن پارتی بە من چی عەرزی داوە بە دۆمان خانووی دا بە ئەزیزی من کە بوومە پێشمەرگە یەشتا خەتم نەدابوو پارتی حەولقی هەبوو ناوچەی لە ئەشکەوت دابوو شەست حەفتا کەسێ دەبوون لەو شاخانە گیرسابوو زەکات و سەرفترەمان بۆ ئەوان دانرابوو ئەمان وت شۆڕشگێڕن وەکو هەڵۆ ئاسابوو کاتێ هاتنە ناو شارۆ گشتی لێمان بوغرابوو دەی ئاویان بۆ گەرم کەن کێچیان لە باخەڵ دابوو ئەوەی یەک بوو بوو بە دوو ژنی هێنا زوو بە زوو ئێستە لە خۆی گۆڕاوە پارەی کەرێکی نەبوو حەوساڵ شەڕیان پێمان کرد نازا خەتای کێیان بوو ئەسەو بۆ پورە مەنیج بۆ فاتم و بۆ عاسم کوڕێکیان داوە بە کوشت لە شاخی کڵاو قاسم گەر من ئەمەم نەبوایە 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 هیچ کەس نەیدەکرد باسم لە لای خەڵکی سەربەرزم چونکە من زۆر هەق ناسم ئەمنیش خاوەن داسانم بۆ هیچ کەس ناکا باسم گەر جاشێتی بێتەوە یەکەم مەفرەزە خاسم خوا ئەم دەورە بگۆڕی ئەما کەی گوزەرانە نازانی بۆ غاز بچی بۆ نەوت یا بەنزیخانە بۆچی پێشتر وانەبوو دیارە کاری شەیتانە مەعاشێکمان پێ دەدەن پێی دەڵێن بێوەژنانە بۆ ئێمە بە ڕبەیە و بۆ ئەوان بە خەرمانە ئێستەی نەسلێکەی ئەوان کە خوێنی شەهیدانە عەرزێ ڕوکن نەماوە کە نەڵێنین ئەوانە دنیا زۆر بێوەفایە با هەل و بە ڕێکەوتە وام لە خانووی کرێیە ماڵم بێ غاز و نەوتە کەی بێ نەجاتمان دەبێ لە دەست ئەم کوردە چەوتە من وا لە خۆم بێزارم وا حەزبم 14 بە حەوتا، یەک ڕۆژ موبایل نەکەم ئەڵێن کوڕەکەمان فەوتا. نیوەمان هەرزەکارین نیوەش پیر و پەکەوتا، منەتمان بە کەس نییە مەعاش لە حساب نەوتا. ئەی بۆ یەک بە ئاگایکە پارتی چەند ساڵە خەوتا، بۆ من قەت شرین نابێ تاڵە وەک ئاوی جەوتا، بۆ من قەت شرین نابێ تاڵە وەک ئاوی جەوتا. ئەمساڵ ساڵی تازەیە فەقیر بێ ئەندازەیە، کوا مادەی 140تان کوا نەوت کوانێ غازەیە. کوردنەوەی سڵاحەدینە توخوا مەیکەن بە نۆکەر، تاکەی چاوەڕوانەکەن لە بۆش و لە هابیتەر. ئەمن ئەو بەندەی دەڵێم چەشبا بکرێم قەستی سەر، هیچ گومانی تیا نییە کوردیش کرا بە نۆکەر. چەندە جەلات فەوتان وەکو سەدام و هیتلەر، تازە شێ مەحموو نەما ئینگلیزمان بۆ بکاوە دەر، تازە شێ مەحموو نەما ئینگلیزمان بۆ بکاوە دەر. داوای لێبوردن دەکەم بەندم لێ بکەن قەبوڵ، ئەوانەی من وتومە حەقیقەتن و بە ئوسوڵ. تازە من بە هیچ نابم نابمە ساحێب پارە و پوڵ، یاخوا لە ئێوەش پیرۆز شیراتۆن و نازەمۆڵ. عەرزێ ڕوکنم پێ بدەن ئیتر نایکەم بۆڵە بۆڵ، گەر ئاگری حەوجۆش بم ساردەبمەوە وەک سەهۆڵ. پێشینان فەرمویانە خۆشە لە دوور دەنگ دهۆڵ، دنیای زۆر بێوەفایە هەر دەبنەوە خاک و خۆڵ. کابرایە ڕۆشن بیرم کەس پێم نەڵێ نەزانی، ئێستەش وام لە ناو عارەب میزە حوشتر خنکامی. هەولێر بووە بە پاریس ئەوروپایە سلێمانی، خۆتان وان لەسەر چۆپی و منتان خستە گاوانی. شەرتە ببمە سەروەسێت شێخ ڕەزای تاڵەبانی، جاکام شعرەی خراپە بۆی دەکەم بە گۆرانی. پەنام بە مەرقەدت بر شێخ سمایلی عەواڵانی، کارێوایان پێ بکەی شەو نەخەنە بەیانی. ئەم دەورەیان لێ تێکدەن بچتەوە لای گاوانی، ئەم دەورەیان لێ تێکدەی بچنەوە لای گاوانی. بە بەژن و باڵا جوانم خۆشەویستی هەمووانم، بۆ خۆم مشکیلەم نییە هەر لە خەمی کوردانم. چوار مەغزەن لە خۆم دەدەم لەگەڵ تفەنگەکەی شانم، شاخە و شاخی بۆ دەکەم بەختم کردووە گیانم. من دوورکەوتەی وەتەنم دە ساڵە لە خزمانم، خزمەت ماڵی خۆم نەکرد بۆیە وا سەرگەردانم. ئەم حیزبە بێوەفایە ئێستەش بڕۆم میوانم، پاداشیان پێم نەداوە خاوەن کۆڵێک داسانم. زۆریان لێم بوون بە ئاغا من تا ئێستەش سەپانم، ئێستەش نەمدی مەسوولێ بڵێ خاوەن ئیشدانم. 20 ساڵی کە پارتی بم نەجمە نایاتە شانم، 20 ساڵی کە پارتی بم نەجمە نایاتە شانم. ماڵیان لە ماڵمان دوورە بەلەکی دەڵێ توورە، بە مێزقاڵی دەفرۆشێ کابرای لە خودای بە دوورە. بێجگە لەمنی ماڵوێران سەدان لە بۆی مەجبورە، تەلاق زۆر بەدەمما دێ بوومە ئەو شارە زوورە. بەزەیم بەلالۆ دێ لە ناو حیزبا مەغدورە، کاتێ من پێشمەرگە بووم ناوچە کەوت بوو لە نوورە. حیزبار بێوەفایە و دنیاش بەری زۆر دوورە، لە قەدیم فەرمویانە زاوەکەری غەزورە. ئەمساڵ ساڵی تازەیە فەقیر بێ ئەندازەیە، کوا مادەی 140تان کوانە و کوانێ غازەیە.